چاوەڕێ ناکەین لەم دەسەڵاتە بتوانێ کێشەی هەڵەبجە حەلکا، کێشەی گەڕەکێکە حەلکا، کێشەی هاوڵاتیەکە حەلکا. وەڵای زۆر بێئومێدین. چۆن بێئومێدنین؟ هیچیان نەکردووە بۆیە بێئومێدن. یەکیان خۆم بە نسبەت خۆمەوە هەتا ئیساکە خۆم برینداری چەکی کیمیایی هەر ناوم نییە لە هیچکوێ. سێکە ڕومنیان نادووە بۆ ئێران تا ئیساکە سێجار منیان نادووە بە تەقریری تووبی منیان نادووە بۆ ئێران یەکەم برینداری هەڵەبجە من بووم تا ئیساکە حەبێکی حکومەتی هەرێ بمەوەر نەگرتووە. ئەوەی ئیساش بۆ عیادە بۆ سلێمانی ڕووم لەسەر گیرفان و خەرجی خۆم چەند ساڵە حکومەتی کوردی داات کە حەبێکی بۆ سرف نەکردووم بە بێ پارە. ئەم شارە نەوەڵا هیچی پێدەن. ئەم شاری سا بە حساب محافظەیە، بەڵام هیچ شتێکی وای بۆ نەکراوە. وەکو محافظە هیچی بۆ نەکراوە، یان هەر بگرێت لەگەڵ قەزاکان جاری پێشوە هەر فەرقێکی وای نییە. ینی بەڕاستی ئەمە حکوومەت نییە، بەس حکوومەت نییە، تر هەموو شتێکە. ئەم شاریان پشتگوێ خستووە. کاکە بەڕازەکەم، ئێتر هەر شتێک بڵێ سێبارە و چوارپارە و دەبارەیە کە کەسێکیش گوێی نەبێ یاها کۆکو لە قورآن و فەرمێ سمن بکمن ئەموێنە هیچ شتێک نازان و تەواوی تر هیچ شتێک بڵێ زیادەیە.